هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان. هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی بەرنامە پڕ زانیاریەکەتان بەرنامەی چارە. ئەم ئەڵقەی چارە سێهەم بەرنامەیە لە زەمبیلەی خێزان. پاش ئەوەی کە ئەڵقەی یەکەممان تایبەت بوو بە نەخۆشییەک کە لەم ئاژەڵە ناسک و نازدارەوە ئەکرێت تووشی مرۆڤ بێ کە پێی وترێ دەردە پشیلە و بەرچاومان ڕوونکردنەوە لەسەری، لە پاشەوە باسمان لە نەخۆشییەک کرد کە لە نێوان خۆشەویستانا بڵاوە بێتەوە ئەوانەی کە پێی وترێ نەخۆشیە زایەندیەکان ئەو نەخۆشیانەی کە دەکرێت لە ڕێگەی سەرجێیی کردنەوە لە نێوان ئەو کەسانە بگوازرێتەوە کە لە ڕەگەزی جیاوازە سەرجێییەکەن یاخود لە نێوان ئەو بەڕێزانەشا کە لە هەمان ڕەگەزن و سەرجێیی بەیەکەوە ئەکەن. بەهەرحاڵ لە ئەڵقەی پێشووا سەرنجمان بۆ ڕاکێشان کە ئەم نەخۆشیانە چین و چۆن بڵاوبنەوە و چۆن دەکرێت ڕێگە لە بڵاوبوونەوەیان بگرین. ئەم ئەڵقەی چارە تایبەتە بە ڕژێنێک کە ئالێرەی ملی مرۆڤایە کە پێی ئەوترێ بە زمانی کوردی ڕژێنی پەریزاد یاخود بە زمانی ئینگلیزی پێی ئەوترێ غودەی یان بە زمانی عەرەبی پێی ئەوترێ غودەی دەرەقی. ناوی وشەی پەریزادیش وەک میوانی بەرنامەکە پاش بەرنامەکە بۆی باس کردم ئا لەوە هاتووە کە لە کاتی جەنگی جیهانی دووەمە خەڵک زۆر لەڕ و لاواز بوون لەبەر ئەوە زۆربەیان لاواز بوون ئەو بەڕێزانی کە کەمێک قەڵەو بوونایە وەک پەریزاد و وەک کەسانێک دەرەکەوتن کە باری مادی و داراییان زۆر زۆر باشە، ئەم ڕژێنەش لە کاتی هەڵاوسانە وەک ڕژێنی پەریزادی ئەو کەسانە دەرەکەوێت کە قەڵەو بوون لە کاتی خۆیان. بەهەرحاڵ ئەم غوددەی کە لێرە ئەم ڕژێنەی کە لێرایە ئەو ڕژێنەیە کە هەموو شتێک لە لەشی مرۆڤ ڕێکەخات. ئەمە وەک ئەو میلی ڕادیۆیە وایە یاخود وەک ئەو دوگمەی کۆنترۆڵە وایە کە ئێوە توان دەنگی پێ زیاد کەن دەنگی پێ کز کەن. ئامەی ئەلێرایە مێشک کۆنترۆڵەکەی ئەیاتێ و ترپەی دڵ زیاو کەمەکا، بڕی هەناسەدان زیاو کەمەکا. ئێستە کە ئێوە گوێ لە من ئەگرن، مۆنتێری بەرنامەکە هێواش هێواش دەنگم گڕ ئەکا و هێواش هێواش دەنگم ناسکەکاتەوە یاتەوە بە باری ئاسایی. هێواش هێواش یاری بە tone ی شاشەکە ئەکات، tone ی شاشەکە تاریکە بێت و ئەیگەڕێنتەوە باری ئاسایی و ئەمجارە tone ەکە زۆر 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 کاڵ ئەبێتەوە. هەموو ئەمانە کە مۆنتێری بەرنامەکەی ئێمە لە ڕێگەی دوگمەکانی بەردەستی و یاری پێیەکە، بە هەمان شێوە مێشکی مرۆڤ لە ڕێگەی ڕژێنی دەرەقی و یاری بە لەشمانەکە. ئەو کاتەی کە ڕژێنی دەرەقی زۆر زۆر چالاکە بێ، ترپەکانی دڵ زیاکە، بڕی هەناسەدان زیا بێ، مرۆڤ سکچوونی زیا بێ و چاوی دەرەپۆقێ، ئەمە پێی دەوترێ ڕژێنی زۆر زۆر چالاک. بەڵام ئەو کاتەی کە ڕژێنەکە زۆر زۆر خاوە بێتەوە و تەممەڵە بێ، ئەو کاتە چییە بێ، مرۆڤ ترپەی دڵی خاوە بێتەوە، هەناسەدانی خاوە بێتەوە، ڕەنگی کاڵە بێتەوە و تووشی قەبزییە بێ و تووشی زیادبوون و قەڵەو بوون ئەبێ، زیادبوونی کێش و قەڵەو بوون ئەبێ. هەموو ئەم بابەتانە لە بابەتی ڕژێنەکانا تەوەری ئەم ئەڵقەی چارەیە و ئەمانەوێ بەیەکەوە بە دوای وەڵامی پرسیارەکانا بگەڕێین لە دەرکەوتن و شێوازی دەستنیشانکردن و کاریگەریە هەناوێکان و کاریگەرە کورتخایەن و درێژخایەنەکان و لە شێوازی خۆپاراستن و چارەسەری کێشەکانی ڕژێنی دەرەقی. وەک هەمیشە ئەنیمەیشنێکمان بۆ کوردانون بۆی کە لەم بابەتە زانیاریتان هەبێت و پاشەوە دەگەڕێینەوە خزمەتان بۆ تاوتوێکردنی زانیاریەکان. ڕژێنی پەریزاد ڕژێنی پەریزاد کەوتۆتە بەشی پێشەوەی مل ڕێک لە ژێر ئەو کڕکڕاگەی کە پێی وترێت سێوی ئادەم لە دوو پەل پێک هاتووە کە کەوتوونەتە ئەملاولای بۆری هەواوە. سەرەڕای ئەوەی کە ڕژێنی پەریزاد قەبارەکەی بچووکە، بەڵام ئەرکێکی گرنگی هەیە لە جەستەیا. ڕژێنی پەریزاد چەند هۆرمۆنێک دروست دەکات کە زۆر گرنگن بۆ گەشە و پرۆسەی وەرگرتن و سووتاندنی وزە لە جەستەیا. بەرهەمهێنانی هۆرمۆنەکانی ڕژێنی پەریزاد پەیوەستە بە هۆرمۆنێکی ترەوە کە پێی وترێت هۆرمۆنی فەرمانپێدەری ڕژێنی پەریزاد یان TSH. TSH لەلایەن ڕژێنی پیتۆیتاریەوە دەرەدرێت وەک وەڵامێک بۆ فەرمانەکانی هایپۆپالامۆس لەناو مێشکدا. ڕژێنی پەریزاد پێویستی بە یۆدی نێو خۆراکەکان هەیە بۆ ئەوەی بتوانێت هۆرمۆنی ڕژێنی پەریزاد دروست بکات. دوو هۆرمۆنی سەرەتایی هەیە کە لەلایەن ڕژێنی پەریزادەوە دەرەیرێن، ئەوانیش هۆرمۆنەکانی سایرۆکسین کە پێشی ئەوترێت تی فۆر و هۆرمۆنی ترایادۆ سارمۆنین کە بە تی سری ناسراوە. ئەو ژمارە سێ و چوارەی کە لە ناوەکانیاندا هەیە دەرخەری ژمارەی ئەو گەردیلە یۆدانەیە کە لە هەموو هۆرمۆنێکدا هەیە. هۆرمۆنی تی فۆر خۆی ناچالاکە و لەلایەن جەستەوە گۆڕێت بۆ شێوە چالاکەکەی کە هۆرمۆنی تی سریە. هۆرمۆنی ڕژێنی پەریزاد لەلایەن خوێنەوە گوازرێتەوە بۆ شانەخانەکانی جەستە کە لەوێ کاری خۆیان ئەکەن. ڕژێنی پەریزاد ڕۆڵێکی سەرەکیە بینێت لە هەموو ئەو پڕۆسانەی لە جەستەیا ڕووەدەن. بەتایبەت لە پرۆسەکانی گەشەسەندن و گەشەکردن و بەکارهێنانی وزەدا. کەمی هۆرمۆنی ڕژێنی پەریزا دەبێتە هۆی دواکەوتنی ئەم پرۆسانە، لە کاتێکدا زیادبوونی ئەم هۆرمۆنەش لە جەستەدا دەبێتە هۆی خێراکردنێکی زۆر خراپی ئەو جۆرە پرۆسانە. بۆ قسەکردن دەربارەی کێشەکانی ڕژێنەکان پسپۆڕمان زۆرە و خەڵکیش زۆرە کە کارەکە بەڵام یەکێک لەو پسپۆڕانەی کە زۆر بە کەمی لەسەر میدیا دەرەکەوێت و لەوانەشە کە هیچ جۆرە ڕێکلامێک بۆ خۆی ناکات لەبەرەوەی کە زۆرتر سەرقاڵی کارکردن و خزمەتکردنی خەڵکە و یەکێک لەو شوێنانەی کە کاری تیا کردووە ناڵپارێز و پێنجوێنە کە نۆ ساڵ زیاتر لەوێ خزمەتی خەڵکی کردووە و ئێستەش ئێمە وەک پزیشکان زۆر پشتی پێ بەستین بۆی کە کەسێک هەبوو لە خزم و نزیکەکانمان کێشەی غوددەی هەبوو کێشەی ڕژێنی دەرەقی هەبوو لە تەناشەمەوە کە زۆر زۆرمان پرس بەوەکەین و داوا لەوەکەین کە دەستنیشان و چارەسەری بکە ئەویش بەڕێز دکتۆر ئاری مەجید نوریە کە پزیشکی ڕاوێژکاری نەشتەرگەریە. سوپاس دکتۆر. زۆر سوپاس بۆ ئێوەی بەڕێزیش. ئەزانم کە ئەمڕۆ کاتی عەمەلیاتت هەیە و نەخۆش چاوەڕێ دەکا بەڵام دە نیو سەعاتە هەوڵەین تۆزێک سوود لە زانیارەکانە وەرگری. بەسەر چاو. چاوت خۆش بێ. با پرسیارەکە لێوە دەست پێ بکەم. پێش ئەوەی کە بڕۆینە سەر وردەکاری ڕژێنی زۆر چالاک و کەم چالاک و تاکو کۆتاییەکەی. بۆ خۆی ڕژێنی دەرەقی تووشی کێشە ئەبێ؟ تەبعەن ڕژێنی دەرەقی وەکو هەموو ڕژێنەکانی تر کێشە و مەشاکیلی خۆی هەیە. چۆن ڕژێنەکانی تر تووشی کێشە ئەبێ ڕژێنی غودەی دەرەقیش تووشی کێشە ئەبێ لەژێر هەندێ هۆکارە یەکێک لە هۆکارەکان هەروەکو هەموو گلاندەکانی تر لەوان بێ هەوکردن بێت هەوکردنی بەکتری بێت لەوان بێ هەوکردنی ڤایرۆسی بێ لەوان بێ سترێس بێت جاریوا لەژێر سترێس هەیان سەدمەیەک خبرێکی ناخۆش خبرێکی خۆش سترێسی پێڵەن زەختکردنە سەر مێشک باش دکتۆر ئەمەی کە ئەوەی کە ئێمە تێگەیشتوین لە ڕۆزانستێکەیەوە لەسەر مەسەلەی ڕژێنی دەرەقی ئەم ئەم غودەیە کە خۆی ئەکەوێتە ئێرەوە بەڵام فەرمانەکان لە مێشکەوە وەرەگرێت لێوە کە ڕژێنی بڵین کە هۆرمۆنەکەیەت کە پێڵە کار بکە و کارەکە زیاد و کەم بکە ئەم فشاری کە باسیەکەیت فشارە دەروونیەکان هێندە دەکرێت کاریگەر بێت لەسەر مرۆڤ کە بەهۆی ئەوە کاری ڕژێنی دەرەقی تێک بچێت و لێشۆ کاری هەموو لە شتێک بچێت؟ بە تاکید بە تاکید وایە هەندێ جار هۆکاری دەروونی تەسیری زۆر زۆرە چکم خۆ دەزانی کەوا هەرچی ڕژێنەکانە نەک هەر پەریزادە با بڵێین خودە کەوا لە مێشکەوە کۆنترۆڵەکرێ هەموو ڕژەکانی تریش لە مێشکەوە کۆنترۆڵی کۆت کاتە مێشک ئەتوانین داینین بە کۆنترۆڵی سەرەکی هەموو شوێنەکان. باشە کە لێوە کۆنترۆڵی هەموو شوێنەکانەکە کۆنترۆڵ ڕژێنی دەرەقیەکە ڕژێنی دەرەقیش کۆنترۆڵ ترپەی دڵ و هەناسەدان و هەموو زیندە چالاکیەکانی ڕوخان و دروستکردنی شەکە. پرسیارەکە لێرەوە دەست پێکا هەر لە بابەتە دەروونیەکە کەمە یەک تۆز بوەستین لەوێ من لە ئامادەکاری بەرنامە کە خوێنمەوە ئەڵێ هەندێک جار دەکرێت ئەو دەرمانەش کە بۆ چارەسەری نەخۆشیە دەروونیەکان بەکارەهێنرێ کاریگەری بکاتە سەر غوددە و تێکچوونی کاری غوددە. بە تاکید. پرسیارەکە ئەوەیە نەخۆشیەکە خۆی دروستیەکە یان دەرمانی چارەسەرەکە دروستیەکە؟ هەردووکیان دروستیەکە. هەردووکیان دروستیەکە. کەواتە یەکێک لە ڕێگاکان بۆ خۆپاراستن ئارامی دەروونیە و ئەگەر پێویستیشی بە دەرمان بوو دەرمانەکان بەکاربێنە؟ تاکید. باشە هەوکردنی بەکتریا یاخود ڤایرۆسی و سترێس فشار و هەروەها نەقسی یۆد با بڵێین کەمی خوێی یۆد کە یەکێکە لە هەرە هۆکارە سەرەکیەکان بۆ توشبوون و تێکچوونی ئیشی غودەی دەرەقی و هەروەها ئەتوانین هۆکارێکی تریش کە پێڵێن بۆماوەی واتە ویراسی ویراسی مەثلەن لە عیلەیەکە لاانە بێت ئەگەر شش کەس بن دوانیان غودەیان هەبێ ئەمە بۆ ماوە ئەڕوا لە عیلەکە پێڵێن هۆکاری ویراسی و جینی لەگەڵ تەوزیعی جوغرافی پێڵێن دابشکردنی جوغرافیا هەندێ نەخۆشی هەیە لە هەندێ منتیقەیە زۆرە مەسەلەن بۆ نمونە لە منتیقی خۆمان وەکو کوردستان لەبەرەی ئاومان سازگارە نسبەتی توشبوون بە غودەی دەرەقی زۆر زۆرە لەبەرەی ئاوەکەمان خوێی تیانە یۆدی تیانە بەڵام هەتاکو ناوەڕاست و باشوور بڕۆی نسبەتی توشبوون بە غودەی دەرەقی هەر زۆر زۆر کەمە بێتەوە لەبەرەی ئاویان سوێرە و خوێی یۆدی زۆر زۆر تیا و ماسی زۆر ئەخۆن ئەمە یەکێکیش لە هۆکارەکانی تر. باش ئەم یۆدە کە باسی ئەکەیت ئێمە لەگەڵ مەسەلەی باسکردنی خوێ یەکسەر لە بەرزەفشاری خوێن ئەترسین ئێستەش یەکێ لە ڕێگاکان کە لە هەموو دنیا بەکارێنت و لە کوردستانی خۆشمانە بەکارەهێنرێ ئەو خوێی کە خەڵک لە بازاڕی کرێ ئەوەیە کە بە یۆد بەهێز دەکرێت ناوی کە بە زمانی ئینگلیزی وترێ fortify ئەکرێ بەڵام ئەگەر ئێمە بە خەڵک بڵێین خوێ زۆر بخۆ ئەو کاتە کێشەی ئەومانە بێ ئەگەری بەرزەفشاری خوێن. زیاد دەکەن لە ناو هاونیشتیمانە لە ناو هاوڵاتیانە جگە لە مەسەلەی وەرگرتنی خوێ و لە ڕێگەی خوێ و یۆد وەرگین لە ڕێگەی ماستیشەوە فەرموود وەریەگرین ڕێگەی تر چیە کە وەریگرین بۆی کە ڕژێنەکان سەلامەت بێ و یۆدی پێویستمان دەستکەوێت؟ ئەتوانی خۆ پارێزی لەو خواردنانەی عەکسی کەیتەوە توانی خۆ پارێزی لەو خواردنانەی کە دژی هەڵمژینی یۆدن لە ڕیخۆڵەیە وەکو وەکو بۆ نمونە ڕەگدارەکان کەلەرم قەڕدابیتە سپیناغە گێزەرە کاهووە ئەتوانی لەمانە خۆت دوورخەیتەوە کە ئەمانە یەکێکن لەو هۆکارانی کە منعی هەڵمژینی خوێی یۆد دەکەن لە ڕیخۆڵەیە یانی هەر بێ خۆیان کەمی کەین کەمی کەیت کەمی کەیتەوە خواردن کەم کردنەوە باشە لە مەسەلەی دروستبوونی کێشەکانی غودەیە کە باسەکرێت زۆربەی ئەو شتانی کە خەڵکە با بۆ لای پزیشکای نەشتەرگەری وەکو ئێوە هەڵاوسانە مەرجە هەموو کێشەکانی غودەی دەرەقی یاخود ڕژێنی پەریزاد بە شێوەی هەڵاوسان دەرکەوێت؟ نەخێر هەڵئاوسان یەکێکە لەو نیشانانەی کە نەخۆش ئەهێنێ بۆ لای پزیشک و بۆ تەحلیل و بۆ عیلاج و چارەسەرکردن، بەڵام مەرجیش نییە هەموو نەخۆشییەکی پەریزادە هەڵئاوسانی لەگەڵا بێ. بۆ نموونە هەندێ جار نەخۆشەکە یەت سەیری ملیشی ئەکەیت هیچ هەڵنەئاوساوە بەس لە ڕێگای پشکنینی خوێنەوە دەرەکەوێت کەوا کێشە هەیە لە غودەی دەرەقیەکەیە ئەم gland ە یا زیا ئەڕژێ یا کەم ئەڕژێ مەرج نییە هەموو هەڵئاوسانێک و بە عەکسیشەوە مەرج نییە هەموو هەڵئاوسانێک لە غودەکەیە کێشەی هۆڕمۆن دروست کات ئەنی جاری وا هەیە غودەکە هەڵنەئاوساوە و کێشەی هۆڕمۆنی دروست کردووە لە خوێنە با بڵێین بۆ نمونە ئەوەی کە ئێوە نەخۆشەکە هێنێتە بەردەم دەرگای نۆڕینگەکانتان چ جا لە نەخۆشخانەکان بێت چ جای لە نۆڕینگە تایبەتەکان بێت چی زۆر باوە جگە لە هەڵاوسان وەکو فەرمووت مەرج نیە هەموو هەڵاوسانێک غوددە بێ لە ملا و مەرجیش نیە هەموو کێشەیەکی غوددە بە شێوەی هەڵاوسانی مل دەرکەوێ. تەئکید وایە. بە بۆی کە باوە خەڵک بە چی یەتە لاتان؟ ئەوەی کە زۆر یانی نەخۆش بێنێت بۆ چارەسەری غوددە و یانی مەسەلەن سودفە نەخۆشەکە خۆ خۆشی نازانێ غوددەی هەیە جاری وایە هەڵنەئاوساوە بەس هەست بە دابەزینی کێشەکە لە پڕێکە کێشێکی زۆر دابەزێ یان عەکسەکەی هەستەکە زۆر زۆر لە ماوەیەکی کەمە کێشی زیادی کردووە ئەمانە مەسەلەن یەکێکە لەو هۆکارانەی کە زۆر نەخۆشەهێنێ بۆ کلینیک. هۆکارەکانی تریش با بڵێین نەزۆکییە بەڕاستی خاصەن لە ئافرەتانە. جا بۆ ئەو نەسە نەزۆکیە یەک تۆز لەسەری بوەستین لەبەرەوەی کە مەبەستمانە بزانین شێوازی پشکنینەکان چین پرسیارمان لە دکتۆر بڕیار کرد کە پزیشکی پسپۆڕە لە بواری تاقیگەیە کارەکات دەمانێت بزانین ئەو پشکنینانەی کە بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکانی ڕژێنی دەرەقی یاخود ڕژێنی پەریزاد ئەم ڕژێنەی ئێرە غودە چییە؟ بینەری دکتۆر بڕیارە بین لە تاقیگەیەک باس لە شێوازی پشکنینەکانەکە و یینۆ خزمەتان ئەمە ئالێوە لەگەڵ دکتۆرایدا دەست پێ بکەین بزانین پەیوەندی لە نێوان کاری ڕژێنی دەرەقی و نەزۆکی لە پیاوان و لە خانمانیشا چییە؟ پرسیارێکە و ئەگەڕێنەوە بۆ وەڵامەکەی. بە نسبەت شیکاری خوێن بۆ نەخۆشیەکانی غودە تەبان غودە زۆر جار هەیە کە نەخۆشەکە پێی نازانێت لەوانەیە چەند نیشانەیەک دەربکەوێت بێهێزی دڵە ڕاوکێ یاخود خەمۆکی یان لەپڕ کێش بەبێ سەبەب دابەزێ یاخود کێشی زیا بکا بەبێ ئەوەی ڕێجیم بکا یا ڕیازە بکا و هەروەها تێکچوونی جوڵەی ڕیخۆڵە واتە یا سکچوون یا قەبزی دروست ئەبێ لێدانی دڵ زیادەکا یان کەم ئەکا خەو لەوانەیە تێک بچێ ئەمانە بە شێوەیەکی گشتی کێشەکانی بڵێن غودەیە بە نسبەت شیکاریەکانەوە ئێمە وەکو تاقیگە شیکاری خوێن چەند جۆرێک شیکاری هەیە، یەکێک لە هەموو لە هەموویان گرنگتر شیکاری TSH ە واتە Thyroid Stimulating Hormone ئەو هۆرمۆنەی کە لە مێشکەوە دەرئەچێت هاندەری غودەیە بۆ ڕژێ بۆ ئەوەی کە ڕژێنی غودە بڕێژێ ئەمە لە بڵێن زیا ئیشکردنی غودەیە کە پێی ئەوترێ Hyperthyroidism، ئەم ئەم ڕژێنە، TSH، ئەم هۆرمۆنە زۆر کەم ئەبێتەوە لە ڕێژەی بڵێن normal ی خۆی. بەڵام بە پێچەوانەوە لە کاتی hypothyroid دا واتە تەمەڵی غودە ئەمە زۆر زیا ئەکا بۆ بۆ ئەوەی زیاتر هانی غودە با کە ڕژێنەکانی بڕێژێ. بێجگە لەوە دوو ڕژێنی تر کە لە غودەوە دەرئەچێ کە thyroxine واتە T four هەروەها triiodothyronine کە T three پێ ئەوترێ ئەمانە بە پێی جۆری بڵێن نەخۆشی غودەکە زیاو کەم ئەکەن واتە لە. ئەو غودانەی کە پێی ئەوترێ غودەی سام زۆر زیا ئەڕێژرێن لە غودەی تەمەڵە زۆر کەم ئەبێتەوە. ئەوانیش دوو جۆریان هەیە بڵێن total T three هەیە لەگەڵ total T four هەیە واتە ئەوەی کە هەموو ڕێژەی بڵێن هۆرمۆنەکە بەڵام free یەکان ئەو ئەوەیە کە تەنها ئەو بەشەی لە هۆرمۆنەکە ئەبێتەوە و ئەچێتە سەر خانەی لەش کە ئیش ئەکات لە هەندێک لە هەندێک حاڵەتا پێویستە ئیش لەسەر free یەکان بکرێ بۆ کە بە total ی بڵێن هۆرمۆنەکە بە پرۆتینی ناو خوێنەوە ئەنووسێ بەڵام تەنها ئەو بەشەی کە لێی ئەبێتەوە ئەچێ بۆ cell هەندێک نەخۆش هەیە ئایا بەهۆی نەخۆشی گورچیلەوە بێ یان لە کاتی دووگیانیا بێ یان چەند نەخۆشیەکی تر هەیە کە ڕێژەی پرۆتینی خوێنی کەم دەکات لەم کاتەیا پێویستە ڕێژەی free یەکان وەربگیرێت ئەمە ئەو سێ شیکاریان بە تایبەتی لە خوێنە کە زۆر بە شێوەیەکی بەربڵاو پێویستە بۆ غودە بکرێت چەندین شیکاری تر هەیە بۆ نمونە دژە تەنەکان بۆ سەر غودە antibody یەکان کە پێی ئەوترێ ئێمە هەمانە thyroglobulin antibody یاخود TPO antibody thyroid peroxidase antibody هەروەها TSH receptor antibody ئەم دژە تەنانە لە خوێنی لەشا دروست ئەبێ بەبێ ئەوەی بزانین بۆ ئەچێت بڵێن چۆن وەکو زۆر نەخۆشی تر هەیە کە بەهۆی بەرگری لەشی خۆمانەوە دروست ئەبێ ئەمیش بە هەمان شێوە ئەچێت ئەتاکی یاخود بڵێن خانەکانی غودە لەناو ئەبا یان لە پێشا وای لێ ئەکا ڕژێنی زۆر بڕێژێ ئەمەش بۆ دەستنیشانکردنی شێوەی یا بڵێن جۆری زیا یا کەمی غودەکەیە هەر بۆ نمونە نەخۆشیەکمان هەیە پێڵێن Graves disease کە لەمەیە ڕژێنەکە زیا لە پێویست ئیشەکە یاخود Hashimoto's thyroiditis ئەمانە وای لێ ئەکا کە تەمەڵ ببێ ئەمانە پێویستە لەم کاتەیە antibody ناو خوێن دەستنیشان بکرێت بۆ ئەوەی بزانین چ جۆرێکیانە لەم لەم نەخۆشیانە. بێجگە لەوە لە حاڵەتی گەورەبوونی بڵێن غودەیە نەک تەنها ئیشەکەی لەوانەیە گرەیەک دروست ببێ بۆ ئەوەی کە بزانین ئەم گرێیە سەرەتانییە یا با بڵێین یان سەرەتانی نییە، ئەو کاتە چەند شیکارییەک هەیە وەکو calcitonin یا thyroglobulin خۆی ئەوەش لە خوێنا هەر دەستنیشانەکرێ بۆ جیاکردنەوەی ئەوەی کە بزانین سەرەتانییە یان نا. ئەو شیکاریانەی کە باسمان کرد هەمووی بۆ تەمەنی گەورەیە، بەڵام لە مناڵیشا پێویستە شیکاری لە کاتی هەنێک نیشانەیە یاخود بۆ ئەوەی کە ئیشتیباهی ئەوەی لێ بکرێ بەهۆی ئەوەی کە دایکی نەخۆشی هەبووبێ شیکاری بۆ بکرێ کە پێوترێ neonatal screening بۆ زۆر زۆر نەخۆشیە یەکێک لەوانە بۆ نەخۆشی غودەیە کە ئەویش لە ڕێی وەرگرتنی نمونەی خوێن لە پەنجەیەوە وەرئەگیرێت بۆ ئەوی بزانین TSH نزمە یان بەرزە واتە ئەو بۆ مناڵیش ئەکرێت لە دوای هەفتەیەکەوە ئەتوانێت ئەو شیکاریەی بۆ بکرێت. لە بەشی یەکەمی بەرنمەکە لەگەڵ جەنابی دکتۆرە باسمان لە ئەوە کرد بۆچی ڕژێنی پەریزاد یاخود غودەی دەرەقی کارکردنەکانی تێکدەچێ. لە مەسەلەی کەمی یۆد و لە فشارە دەروونیەکان و نەخۆشیە دەروونیەکان و و هەوکردنەکانی ئایا بەکتری ڤایرۆسیە هەر جۆرێکی تر بێت بەڵام ئەوی کە زۆر جێگەی سەرنج بوو من لە هیچ شوێنەکان نەمخوێند بۆ بۆ ئامادەکاری ئەم بەرنامەیە لە پەیوەندی نێوان تێکچوونی کاری ڕژێنەکان و نەزۆک بوونە نەزۆک بوون ئەوەی کە ئیتر خەڵک ناتوانێت سکوزا بکە ڕژێنی دەرەقی بۆ ئەبێ کاریگەری هەبێ لەسەری. کاریگەری ڕژێنی دەرەقی خاستەن جۆرە تەمەڵەکەی کە سستە بێ پێڵێن hypo hypo واتە دابەزینی ینی کەم چالاکی غودەی پەریزادە کاریگەری موباشری هەیە سەرەکی هەیە لەسەر هێلکەدان بۆ دروستکردنی هێلکە واتە ئەوانەی کە ئەو ئافرەتانی کە غودەیان هەیە و تەمەڵە پێڵەن جۆرە سستەکەیان هێلکە دروست نابێت کە هێلکەش دروست نەبوو پیتاندن دروست نابێت ینی تۆ پیتاندن ئیلا با بڵین مناڵبوون بە پیتاندن دروست دەبێت کە ئافرەتەکەی هێلکە نەبوو هێلکەی نەبوو هێلکە دروست نەبوو ینی پیتاندن دروست نابێت کاتە ئەبێ بەچی ئەبێ بە نەزۆک باشە من ئەلێرە پرسیارەکە ئەلێرە ئەمە ئینجا لە مەسەلەی غودەی تەمەڵە یاخود لە غودەی کەم چالاکە خەڵکەکان قەڵەوە بن کە خانمەکە قەڵەو ئەبێ ئەوەی کە ناهێڵێ خانمەکە سکوزا بکا ئەوەیە کە هێلکەکە دروست نابێ یان بە باشی دروست نابێ یاخود ئەوەیە کە قەڵەوە و ناهێڵێ پیتانەکە بە باشی دروست بێ؟ هەردووکی هەر سەبەبە تەبەن. غودەکە کە تەمەڵ بوو سست بوو قەزیەی دروستبوونی هێلکە کەمە بێتەوە واتە دروست نابێ و هەروەها قەڵەویەکەش قەڵەویەکەش هەندێک جار کاریگەری سەرەکی لەسەر هێلکەدان هەیە کیسی وردور دروست ئەکات یەکێک لە سەبەبەکان با بڵین پێڵێن polycystic ovary کیسەکانی کیسەکانی سەر هێلکەدان ئەوەش هەر هۆکارە بۆ نەزۆکی ینی هەردووکیان تەسیریان باش ئەو کاتە و خانمە بۆی کە لە نەزۆکی نەجاتی بێ ئەبێ کێشی ڕێککاتەوە هەندێک جار پەنا بەنە بەر نەشتەرگەری کە جەنابت هەندێک لە نەشتەرگەرە جوانکارەکانیش ئاگادارم کە ئەیکەی بەڵام نازم بۆ نەشتەرگەری قەڵەوی بەڵام من بینیومە نەشتەرگەری قەڵەوی ئەکرێت بۆی کە ئەو کەسە لە قەڵەوێک ڕزگاری بێت و ئەگەری سکوزایی زیا بکا بەڵام ئەکات ئەمەی کە ئێستا لە جەنابت وەرم گر ئەکاتەوەی ئەگەر ئەو کەسە نەشتەرگەریەکەش بکات و قەڵەوێکەشی لە کۆڵ ببێتەوە بەڵام کێشە سەرەکیەکە کە غودەیە گەر دەستنیشان نەکرێ و چارەسەر نەکرێ نەزۆکیەکە هەر نەجاتی نابێ. بەتاکید بەتاکید. باشە ئەو کاتە ئێوە لەم جۆرە حاڵەتانە بە تایبەتی لە مەسەلەی نەزۆکیەکەیە چارەسەری ئێوە چی بۆ ئەکەن وەکو پزیشکانی نەشتەرگەر؟ تان زۆری ئەم نەخۆشانی کە لە نەزۆکی بڵین بە نەزۆکییان بۆ کلینیک بۆ لای ئێمەوە دکتۆری ژنان و مناڵبوون بینیویانە و ئەوانیش دەستنیشانیان کردووە زۆریان بەڕاستی زۆر جوان دەستنیشانی حاڵەتەکە ئەکەن کە فەحسی هۆڕمۆنی غودەیان بۆ کردووە کەوا دەرچوە غودەکەی تەمەڵە ئەوانیش ئەینێرن بۆ لای پسپۆڕێکی با بڵین شارەزا لە بواری غودەیە ئەو کاتە ئێمەش تەکیدی لێ ئەەکەینەوە فەحسی تاقی شیکردنەوەی خوێنی بۆ ئەەکەینەوە و چارەسەری ئەینە چارەسەکانیش بریتە لە حەب و زۆر زۆر بەسیتیشە ینی چارەسەرەکەی. ئەو حەبە جێگەی کاری هۆڕمۆنەکانی بۆ ئەگرێتەوە. بەڵێ تاکید. باشە جگە لەوانەی کە باس کرا لە مەسەلەی نەزۆکیە دەکرێت کێشەکانی ڕژێنی پەریزاد یاخود غودەی دەرەقی کێشەی درێژخایەنی تری هەناوی هەبێت پرسیارمان لە پزیشکێکی هەناوی کرد دەربارەی کاریگەرییەکانی ئەم ڕژێنانە لەسەر کێشە هەناویە جۆربەجۆرەکان. بینەری وەڵامەکەیەوە بن و ئەگەڕێینەوە خزمەتتان، ئەمەوێ پرسیار لە دکتۆر ئاری بکەم، جگە لە بابەتی حەب کە بۆ چارەسەری بەکارئەهێنرێ، نەشتەرگەریش بەکارئەهێنن و هەڵاوسانەکان کامیان سەلامەتە کامیان شێرپەنجەییە و ئەگەڕێینەوە خزمەتتان. باسی غودەی دەرەقی ئەکەین کە بە کوردی پێڵێن ڕژێنی پەریزادە کە ڕژێنێکە لە بەشی پێشەوەی ملایە لە شێوەی پەپولەیە ئەم ڕژێنە هۆڕمۆنی thyroxine دەرەیە کە لە پشکنینا پێ ئەوترێ T4 و لە لەشە ئەگۆڕێ بە هۆڕمۆنێکی تر کە پێڵێن T3 کە وەکو ئەنزیمێک کارەکە لەسەر زۆربەی ئەندامەکانی جەستە بۆ زیندەکردارەکانی لەش پێویستە. لە بارێکا ئەگەر ئەم هۆڕمۆنە تێک بچێ بۆ نمونە هۆڕمۆنەکە زیاد لە حەدی خۆی دەربا پێڵێن غودەی چالاک بە ئینگلیزیەکەی پێڵێن hyperthyroidism چەند کاریگەریەک لەسەر جەستە دەرەکەوێ وەکو لێیانی دڵ خێرا ئەبێت نەخۆشەکە کێشی دائەبەزێت، زۆر ئەخوا بەڵام هەر کێشی دائەبەزێ، حاڵەتی توڕەبوون زیا ئەکا لە نەخۆشەکەیا، دەست لەرزین ئەم کاریگەریانەی ئەبێت، گڕەو گەرمایە بێت و ئەگەر بەردەوام چارەسەر نەکرێ کاریگەری خراپی لەسەر دڵە بێ و ڕەنگە بێتە هۆی هەندێ لە تێکچوونی لێیانی دڵ و نەخۆشیەکانی دڵ. بۆیە پێویستە پشکنین بکرێ و چارەسەر کرێ. بە بارێکی ترە ئەگەر هۆڕمۆنەکە هۆڕمۆنی thyroxine دەرنەیا کە پێڵێن غودەی تەمەڵ یا ناچالاک یا غودەی سست ئەو کاتە نیشانەکان پێچەوانەی غودەی چالاک ئەبنەوە نەخۆشەکە کێشی زیاد دەکات زۆربەی کات هەست بە سەرماکە قەبز دەبێت سوڕی مانگانە لە ژنانە تێگەچێت هەندێک جار کەمخوێنی لەگەڵایە لیانی دڵ خاوە بێتەوە نەخۆشەکە هەندێ جار هەناسەی تونگ ئەبێ، ئاوساوی لە گیانیا دروست ئەبێ، ئەمیش ئەگەر چارەسەر نەکرێ کاریگەری خراپی لەسەر دڵ و ئەندامەکانی جەستە ئەبێ، هەندێ جار لەوانەیە بێتە هۆی لەهۆش چوونی نەخۆشەکە و کە ئەوە یەکێکە لە حاڵەتە کتوپڕەکانی ئەم نەخۆشیە ئەویش پێویستە پشکنینی بۆ بکرێ ئەگەر نەخۆش ئەم نیشانانەی هەبوو پشکنینی بۆ بکرێ و چارەسەری پێویستی بۆ بکرێ لە هەردوو بارەکە نەخۆشی غودە ئەگەر چالاک بێت یا غودەی تەمەڵ بێت چارەسەرەکانی هەیە و چارەسەرەکانی ئاسانە بەڵام ئەگەر فەرامۆش بکرێ و چارەسەر نەکرێ ئەو کاتە کاریگەری خراپێ بێ بەڵام ئەگەر نەخۆش زوو بە دەمیەوە بچێ و پشکنینی بۆ بکرێ و چارەسەری پێویست وەرگرێ چارەسەرەکەی ئاسانە. بەتایبەت غودەی تەمەڵ زۆربەی کات پێویستەکە چارەسەری هەتا هەتایی وەرگێ بە تایبەتی ئەگەر لە شەش مانگ زیاتر مایەوە پێویستە هەتا هەتایە چارەسەر وەرگێ بەڵام غودەی چالاک چارەسەرەکەی زۆربەی کات بۆ ماوەی ساڵێ ساڵ و نیوێکە و هەندێک جار غودەی چالاک چارەسەرەکەی بە تیشکەکرێت و هەندێک جاریش چارەسەرەکەی بە نەشتەرگەری ئەکرێت بە پێی جۆری غودەی چالاکەکە. جۆرێکیکە لە نەخۆشیەکانی غودە دروستبوونی گرێ لە غودەیە کە ئەم گرێ هەندێک جار لەوانەیە کیسێکی ئاسایی بێ و گرێیەکی پاک بێ و هەندێک جار لەوانەیە شێرپەنجە بێ کە ئەویان بە پشکنین زۆر جار بە پێویستەکا نیشانەی لێ وەربگریت و بینێری بۆ پشکنینی تایبەت پاتۆلۆجی بۆ دکتۆری شانەزانی کە دەستنیشانی کە کە ئایا ئەمە شێرپەنجەییە شێرپەنجەیی نییە بەس مەرج نییە هەموو جارێک کە نەخۆش پێی بوترێ غودەی هەیە ئەم غودەیە دەلالەت لەوە ئەکا کە شێرپەنجەیی بێ تەنها ئەوە پشکنینەکان دیاریەکە کە ئایا شێرپەنجەیە شێرپەنجەیی نییە زۆربەی کات شێرپەنجەیەکان گرێن و ئێمە ئاتدن دکتۆرەکە بڕیارەیە چ کاتێ پێویستەکە ئەم گرێیە بنێرێ بۆ پشکین بۆ ئەوەی کە دڵنیا بیتەوە لەوەی کە پاکە یا شێرپەنجەیە بەپێی جۆری گرێکە و بەپێی تەمەنی نەخۆشەکە و بەپێی شێوەی گرێکە کە لە سۆنەرا زیاتر دەرەکەوێ پزیشکەکە بڕیارەیا کە پشکنینی زیاتری بۆ بنێرێ بۆ ئەو بابەتە بەڵام زۆربەی کاتەکان کە هۆرمۆنیان تێگەچێ ترسێکی ئەوتۆی نییە نەخۆشیەکە کەمتر شێرپەنجەیە ئەوانەی کە هۆرمۆنیان تێگەچێ بەڵام شێرپەنجەکان زۆر جار بە سۆنەر دەرەکەوێت کە گرێی هەیە بەڵام هۆرمۆنەکەیان ئاساییە و نۆرمەڵە یانی مەرج نییە کە هۆرمۆنەکەت نۆرمەڵ بێ هیچ کێشەیەکت نەبێ کە لە سۆنەرەکەتا گرێت هەبوو پێویستە پشکنینی زیاتر بکرێ بۆی دڵنیا بیتەوە لە جۆری گرێکە بە هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەک. هاتینەوە خزمەتتان مەبەستمانە لە دەربارەی قسەکردن دەربارەی ڕژێنەکان یا کێشەکانی ڕژێنەکان باسمان لە شوێن ڕژێنەکە کرد لە هەندێک لە هۆکارەکان کرد باسمان لە شێوازی دەستنیشانەکان کرد باسمان لە هەندێک لە پاشهاتە درێژخایەنەکانی کرد لە مەسلەی نەزۆکی و لە کاریگەرە هەناویەکانی و باسمان لە جۆرێک لە چارەسەر کرد بە شێوەی حەبوو دەرمان بەڵام ئێستا لەسەر بابەتێک کە بە زمانی ئینگلیزی پێوترێ goiter حەتا لە ئێرانیش کە بە تەنیشتی خۆیان هەر پێی وترێ goiter، دکتۆر وابزانم لای خۆیان زیاتر بە غودەی سام بەناوبانگە یان goiter شتێکی ترە؟ نا نا goiter شتێکی عامە یانی هەر گشتەکەی غودە ناوی goiter انی هەڵئاوسانەکە بە ئینگلیزی پێڵێن goiter بەڵێ لە ئێران پێڵێن گواتر. گواتر باشە ئەم goiter ە ئەم گواترە یاخود ئەم ئاوسانە کە لەگەڵ غودەی ساما دوو شتی جیاوازە هەمیشە لەگەڵ ئاوسانە خەڵک ئەترسێ ئەڵێ ئیحتیمالە شێرپەنجە بێ. مەرجە هەموو هەڵاوسانێک لە ناوچەی غوددە و ملا شێرپەنجە بێت؟ نەخێر هەموو هەڵاوسانێک شەرت نییە شێرپەنجە بێت ئەوەی من بە گوێرەی شارەزای خۆم کە ئیشم تیا کردو ئەمانە بە پێچوانەوە ئەو غودانی کە زۆر گەورەن ناڵێم سەتی سەد شتی پاکن و هیچ مشکیلیان نییە بەڵام نسبەتێکی کەمیان شتی خراپ دەرەچێ و ئەو غودانی کەوا بچکۆلن مەسەلەن پیانەڵێن تا گرێی گرێیەکی بچکۆلەیە لە غودەکە ئەوانە نسبەتێکی زۆریان شتی خراپ دەرەچێت. ئەو هەڵاوسانانە کە باسی کرد بە جیاوازی لە قەبارەکان مەسەلەن گەورە و بچووک هەموو کەس ئەزانێت بەڵام بۆ نموونە لە شێوازەکانیان ئێستا باست لە مەسەلەی گرێ کرد ئەکرێ غودە هەبێ هەڵیش ئاوسێت و گرێشی تیا نەبێت ساف بێ؟ بەڵێ ئەمەیان پێڵێن هەوکردنی غودەی دەرەقی گرنج گرنجە بێ زبرە بێ غودەکە بەس وەکو گرێی تەواوەتی گرێ لە ناو غودەکەیا دروست کا دروستی ناکا ئەمە یەکێکە لە سەبەبەکانی تەمەڵکردنی غودە ینی مەسەلەن ئەوەی کە پێڵێن hypo واتە سستی غودە کە ڕژێنەکە کەم ئەڕژێت ئەمەیانە کە هەوکردنە زۆریان هەوکردنی غودەکەی. دکتۆر ئاماژەت بەوەدا کە هەندێک حاڵەتمان هەیە کە بەهۆی هەڵاوسانەکەوە غودەکە تەمەڵەبێ بەڵام پرسیارەکەی من ئەلێرە ئەمەیە خودی هەڵاوسانەکە ئەکرێ غودەی تەمەڵیش دروستی بکات؟ یانی بۆ نمونە hypothyroidism ئەکرێ بێتە هۆی goiter بە زمانە پزیشکیەکەی یاخود ئەو goiter ە hypothyroidism دروست دەکا؟ goiter لەهجە عامەکەیە کە ئەڵێی goiter ینی هەڵئاوسان ئیتر هەڵئاوسانەکە یا ئەوەتا hypo یە ینی تەمەڵە یا هەندێ جاریش ئەوەتا سەریعە یانی باشە کەواتە هەردوو هەردوو جۆرەکەی هەردوو جۆرەکەی کێشەی غودە لە کەم چالاک و لە زۆر چالاکیش ئەکرێ بە شێوەی ئاوسان دەربێ؟ بەڵێ. باشە هەڵاوسانەکە ئەکرێ شێرپەنجە بێ ئەکرێ شێرپەنجە نەبێت نەبێت باشە ئەوەی تری کە ئەمێنێتەوە لە بابەتەکەیە لە مەسەلەی شێرپەنجەیە هەمیشە باس لە مەسلەی دەستنیشانکردنی شێرپەنجە ئاکرێت بۆ نمونە دەستنیشانکردن هەیە بە شێوەی تیشکەکرێ هەنجا لە تیشکە ئادۆزرێتەوە کەم کەسە شێرپەنجە هەنجا لە سۆنەرا ئادۆزرێتەوە بەڵام پرسیارەکەی من ئەوەیە ینی شێرپەنجەی ڕژێنی پەریزاد یاخود شێرپەنجەی ڕژێنی دەرەخی باشترین شێوازی دەستنیشانکردنەکەی لەو ڕێگەیانەوەیان ئیلا لە ڕێگەی نەشتەرگەری و وەرگرتنی نموونەی لە نەشتەرگەری. باش و باسی ئەم مەوزوعەت کرد لەسەر با بڵێین گرێی خراپی غودەی دەرەقی دەست نیشانکردنەکەی سەراحەتەن زۆر زۆر شتێکی بەسیتە و ئاسانە لە ڕێگەی سۆنارەوەیە سۆنەرێکی مل ئەگرێت با بڵێین لە سۆنەرەکە پزیشکی سۆنەرەکە شێوازی گرێکە ئەبینێ کە لە غودەکەیە تەمان گرێی خراپ لە غودەکەیە هەندێ عەلاماتی هەیە لە سۆنەرا دەرەکەوێ و پزیشکی تایبەتی سۆنار خۆی ئەو شتانە زۆر شارەزان و ئەیزانن مەسەلەن هەندێ عەلامات هەیە وەکو وایە گرنج گرنجە خوێنی زۆر بۆ چێت تەکەلوسی تایە ئەمانی کە بینی دکتۆری سۆنار خۆی تەسەوراتی شتێک ئەکات کەوا ئەم غودەیە ئەم گرێیە لەوەچێ گرێکی پاک نەبێ ئەو کاتە چی بۆکەی نەشتەرگەری نا یەکسەر شتەکەی پێڵێن سەحب fine needle aspiration واتە پێڵێن وەرگرتنی نموزەجێک بە سرنج با بڵین لە ڕێگەی سرنجەوەمە هیچ نەشتەرگەری ناوێ نەتیجەکەیەتەوە تهدیدی گرێکە ئاکات ئەڵێ ئەم گرێیە سەرەتانیە ئەم گرێیە پاکە ئەنی وەلحال دەست نیشانکردنەکە لە ڕێگەی سۆناراوەیە و هەروەها وەرگرتنی نموونەیەک لەو گرێیە لە ڕێگەی سرنجەوە. بەڵێ. ئەمانەی کە جەنابی دکتۆر باسی کرد پسپۆڕی ئەو پزیشکانەیە کە پێیان دەوترێ پزیشکانی پسپۆڕی تیشک و سۆنەر. پەیامنێرمان لە هەولێر کاک قارەمان داوام لێ کرد وتم قارەمان بڕۆ پشکنینێ بۆ غودەی خۆت بکە هەمیشە من ئەچم پشکنینەکان بۆ خۆم ئەکەم بەڵام ئەم جارە فرسەتەکە بۆ هاوڕێکانم ئەکەمەوە. لەبەرئەوەی وەکو جەنابی دکتۆر ئاری ئاماژەی پێدا شەرت نیە هەرچی کێشەی غودەی هەبوو بەشەی هەڵاوسان دەرکەوێ لەوانەیە هەر زۆر زۆر ئاسایی بێ ملیشی و کێشەی غودەشی هەبێ داوام لە قارەمان کرد بچێت بۆ لای یەکێک لە پزیشکەکانی تیشک و سۆنەر لە شاری هەولێر و شێوازی پشکنینەکە بۆ ملی خۆی ئەنجام بدا و پزیشکەکە باس لە شێوازی دەستنیشانکردنەکان بکا پاش ئەوە جەنابی دکتۆر ئاری ئەڕواتە هۆڵی نەشتەرگەری و نەشتەرگەری بۆ چارەخوازێک ئەنجامەدا کە کێشەی غودەی هەیە و یەک پرسیاری زۆر گرنگ هەیە ئەمەوێت دکتۆر ئاری لە ژووری نەشتەرگەری وەڵام باتەوە ئەو نەشتەرگەریانەی کە ئیکەن تاکو چەند سەلامەتە و پاشهات و کێشە کورتخایەن و درێژخایەنەکانی چیە چونکە زۆر کەس ئەترسێ لەوەی کە عەمەلیات بۆ غودەی بکا ئەڵێ لەوانەیە لە داهاتوە پێویست بکات دووبارەی کەمەوە یاخود لەوانەیە بێتە هۆی پچڕانی دەنگە ژێیەکان یاخود پچڕانی هەستە دەمارەکان وەڵامی ئەم پرسیارانە دکتۆر ئاری خۆی لە ژووری نەشتەرگەری ئەمان ناتەوە لەگەڵمان بن پاشەوە من ئەگەڕێمەوە خزمەتتان بۆ کۆتایی بەرنامەکە. لەوانەیە غوددەکانت هیچ کێشەیەکی نەبێت، بەڵام لە هەمانکاتدا کێشەشی هەبێت. یەکێک لە ڕێگاکانی دەستنیشانکردنی نەخۆشیەکانی غوددە پزیشکانی تیشک و سۆنەرە. لەگەڵم بن پشکنینێکی غوددەکانی خۆم دەکەم. پشکنینی سۆنەر لە بۆ مل یاخود بڵێن غودەی دەرەقی بە سۆنەری ئاسایی دەکرێ هەندێک تیشکیش هەیە لە بۆی دەکرێت بەڵام خوتوەی یەکەم لە پشکنینی نەخۆشەکانی خوددا عادەتەن لە سۆنەرەوە دەست پێ دەکات. فەرموو سەرەتا لێرە جلکەکان لەوێ هەڵدەواسی. پشکنینی سۆنەر وەکو پشکنین تەقریبەن هیچ ئامادەکاریەکی پێشوەختەی ناوێ وەکو نان نەخواردن و ئەو شتانە. بەڵام باشتر وایە نەخۆش کە دێ کە شتێکی بێ ملی لەبەر بی و ملوانکە و شت ئەگەر لە ملی نەبی باشتر دەبی لەبەرەوەی سۆنەرەکە ئەلێرە ئەنجام دەدرێ خاستن لە بۆ ئافرەتان کێشە لا خودی ئاسنەکە نیە بەس سۆنەرەکە چونکە لە مل ئەلێرەوە ئەنجام دەدرێ ئەگەر ملوانکە و شتی یان هەندێک شتی بابەتی ژنانە هەیە لە ملیان نەبێ باشتر دەبێ ئاسانتر دەکرێت لە بۆ دکتۆر یەک لە شتە هەرە گرنگەکانی سۆنەری مل یان غودە تەمەشاکردنی لیمفە گرێیەکانی ملە. لێرەدا ئاماژەی دەبی پێ بکەین ئەگەر normally ینی ئاسایی ئینسانی ئاسایی ڕژێنی لیمفەگرێ لە ملی دەبینرێ ئەگەر focus بخێ سەر ئەوە یەک لە لیمفەگرێکانە لە ملی کاک پارەمان هەیە ئەوە بۆ ئێمە شتێکی زۆر ئاساییە نە نەخۆشیە نە سەرەتانە نە جێگای مەترسیە. گرێیەک گومانی هەبوو لەسەری، پزیشکی سۆنەر و پزیشکە هەناو یان پزیشکی ڕژێنەکان گومانی هەبوو کە پێویستە. یەکلایی بکرێتەوە کە بڵێن شێرپەنجەیە یان نا ئەو ئێمە FNA لە بۆ دەکەین FNA ش هەر ئیشی ئێمەیە FNA واتە زەرع بە دەرزی هەر لە هەر بە ئەنجامدانی سۆنەرەوە دەڕۆینە ناو گرێیەکە و پارچەی لێوە دەگرین و دەینێرینە مختبەر لە بۆ فەحس. دکتۆری هەناو یان نەشتەرگەری گشتی کە داوای پشکنینەکە دەکا ئێمە دەست پێ دەکەین بە پشکنینەکە بە جیهازی سۆنەر. نەخۆشیەکانی غودەکە زۆر باوە لە کوردستان تەمبەڵیە یانیش پێی دەڵێن غودەی کە بڵێن دەرەقی کە زیاد لە حەدی خۆی دەردەدا بە زۆر بە هەڵەش زۆر جاران ناویان ناویان لێ ناوە غودەی سامە یعنی غودەی ژەهراوی ژەهراویەکە لەوەیە کە زۆر دەردەدرێت لە حەدی خۆی زیاتر نیشانەکانیان و عیلاجیشیان زۆر فەرقی هەیە زۆر دەخوا و کەم قەڵەو دەبی یانیش کەم دەخوا و زۆر قەڵەو دەبی بە عەکسەوە یانیش هاوینان سەرمایتی زستانان گەرمایتی ئەو نیشانانە نیشانەی یعنی تێکچوونی هەستکردن بە ساردی و گەرمی زۆر جاران نیشانەی ئاگدارکەرەوەنا دەتوانانی نەخۆشەکە سەردانی پزیشکی تایبەتمەند بکە و ئەوانیش لە بۆ ئێمەی دەنێرین. غودەی دەرەقی کاک قارەمان هیچ کێشەیەکی نییە، ئێمە دەتوانین زۆر بە ئاسانی بڵێین ئەوە نۆرمەڵە و هەم لە قەبارەی، لە texture ی، نەبوونی گرێ، لیمفە گرێیەکانیشی نۆرمەڵن. تخوا بە زیاد بین غودەکانت هەم شێوازیان و قەبارەیان و تاکیدمان کردەوە لەوەی کە هیچ گرەیەک نییە و لیمفە گرەکانی ملت کە وەکو باسم کرد لەوێشەوە بە شێوەی نۆرمەلی فیسیۆلۆژی لە ملت هەیە گەورە نەبووینە ژمارەیان زۆر نییە خوێن بەر و خوێنهێنەرە ئەساسیەکانی ملت زۆر باشن ڕژێنەکانی تری بناجیۆ و بن شەویلاگ و بن چەناگەشت تەماشامان کرد و لەخوا بەزیادوی هەموو شتێک زۆر باشە لەو حاڵەتەی لێرەدا ئێمە راپۆرتی خاص دەنووسین راپۆرتی ڕسمی بە ناوی نەخۆش و ناوی ئەو دکتۆری کە ناردیتی لەگەڵ ئەو ڕسمانەی کە گرتمان لەوێ مەسەلەن ڕەبتی دەکەین لەگەڵی و دەیدەنەوە دەست نەخۆشەکە و دەڕاتەوە لای دکتۆرەکە. دوای ئەنجامدانی پشکنین بۆ غوددەکانم لە ڕێگای سۆنەر دەرکەوت کە هیچ کێشەیەکیان نییە. بە هیوای تەندروستی باش بۆ هەموو لایەک و هەموو لایەک سەلامەت بن. قارەمان جەوهەر، کوردسات نیوز، تایبەت بە بەرنامەی چارە. لە هۆڵی نەشتەرگەرین ئامادەکاریمان کردووە بۆ نەشتەرگەری ئەم نەخۆشە کە تەمەنی 65 ساڵە بۆ لابردنی غودەکەی تاوان هۆکاری لابردنی غودەکە پشکنینی بۆ کراوە زەرعی بۆ کرا و گرێی هەبووە لە غودەکەیا دەرکەوتووە کەوا ئەم گرێیە شێرپەنجەیە واتە پێڵێن شێرپەنجەی غودەی دەرەقی ئاماداکاریمان کردووە ئێستاش دەست پێەکەین بە نەشتەرگەریەکە بە لابردنی تەواوەتی هەموو غودەکە یەکێک لە نەشتەرگەریە سەرکەوتووەکان بۆ لابردنی شێرپەنجە پێڵێن total واتە لابردنی تەواوەتی غودەی دەرەقیەکە نابێ ینی هیچ شتێک بمێنێتەوە لە ملیا هیچ خانەیەکی غودەی دەرەقی نابێت لە ملیا بمێنرێتەوە واتە ئەگەر لای چەپی بۆ نمونە گرێی تیا بوو مەفروزە لای ڕاستیشی لا ببرێ پێڵێن total واتە پاکردنەوەی غودەی دەرەقیەکە و خاڵێک زۆر گرنگە بە نسبەت شێرپەنجەی غودەی دەرەقیەوە لەوە چێ زۆر لە نەخۆشەکان کە یەن بۆ عیادە کە ئەم حاڵەتەیان پێڵی زۆر نیگەران بن و زۆر قەلەق بن و خەمۆکی دایان بگرێ. غودەی دەرەقی شێرپەنجەی غودەی دەرەقی زۆری فەرقە لەگەڵ شێرپەنجەکانی ترا لەگەڵ شێرپەنجەی سنگ ژێرپەنجەی سیەکان هەرچی شوێنێکی تر بێ مجرد بەلابردنی غودەکە بە کاملی واتا بە تەواوەتی ئەم نەخۆشە ئەتوانی بڵێی چاک بۆتەوە خاستەن ئەگەر. حەجمی گرێکە بچکۆلە بێ، بڵاوبوونەوەی گرێ لیمفاویەکانی نەبێ، سەتی سەد دەتوانین بڵێین ئەم غودەیە چاک بۆتەوە، هیچ پێویست دوای نەشتەرگەری وەکو شێرپەنجەکانی تر نە پێویست بە تیشک ئەکات نە پێویست بە کیمیاوی ئەکات، تەنها حەبێکە بۆ تەعویزکردنەوەی هۆڕمۆنەکە حەبی ثایرۆکسینی پێ ئەڵێن، ئەو کاتەش بە گوێرەی فەحسی هۆڕمۆناتەکان جورعەکەی تەحدید ئەکرێ، چکون قوتی حەبەکەمان هەیە لە 25 ەوە بۆ 75 بۆ 100 150 بە گوێرەی هۆڕمۆنەکە ئەو کاتە حەبەکەی ئەدرێتێ واتە دوای لابردنی غودەکە تەنها شتێک کە وەریگرێ نەخۆشەکە ئەو حەبەیە ڕۆژانە وەریەگرێ و هیچ پێویست بە تیشک و کیمیاوی ناکا ئەمە بۆ ئەوەی کە دڵنیا بن هیچ قەلەقی ناوێ شێرپەنجەی غودەی دەرەقی نەشتەرگەریەکەی هەروەکو نەشتەرگەریەکی ئەعتیادی غودەیەکی ترە کە بە تەواوەتی لابرێت. تەنها حاڵەتێک کە پێویست بە شتێ بکات دوای شێرپەنجەی غودەی دەرەقی ئەو گرێیانەن کە دوای فەحسی شانەیی کە یەتەوە نەتیجەکەی کە حەجمیان لە دوو سانتینم و نیو زیاترە واتە حەجمی گرێکە گەورەیە یان بڵاوبوونەوەی گرێ لیمفاویەکانیان هەیە تەنها ئەمە پێویست بە شتێک ئەکات پێڵێن radioactive iodine واتە یۆدی تیشکدار یۆدی تیشکدار تەنها بۆ سووتاندن و مەنعکردنی هەڵدانەوەی شێرپەنجەکەیە ئەمە نە بڵین وەکو شێرپەنجەکانی تر نە کیمیاویە نە زەڕەیە تەنها قەترەیەکە وەری ئەگرێ دوو مانگ دوای نەشتەرگەریەکە و احتیمالە پێویست کات دوو جورعە وەرگرێ یا جورعەیەک وەرگێ و کۆتایی پێ بێت و ئێستاش دەستەکەین بە نەشتەرگەریەکە و ئینشاءاللە بە سەرکەوتووی نەجاتی. لە مزعفاتی نەشتەرگەری غودەی دەرەقی یانی سەرکەوتووی نەشتەرگەریەکە لە غودەی دەرەقیە دوو شتە بەڕاستی ژێدەنگەکان زۆر زۆر گرنگە کە پارێزگاری لێ بکرێت ئەمەش یەکێکە لەو ماکانی ئەگەر ڕوویدا احتیمالە ڕاستکردنەوەی نەبێت و سەرکەوتی نەشتێرگەریەکە لە دەنگدایە واتە ژێدەنگەکان تۆ ئەبێ بە هەموو توانایەکەوە پارێزگاری لە ژێدەنگەکان بکەیت بۆی ژێدەنگەکانی برینار نەبێت لە کاتی نەشتەرگەریە چکو ئەمە بەڕاستی ئەگەر ڕوو بە ئەم ماکە تۆزێ ڕاستکردنەوەی زەحمەتەوە کێشە بۆ نەخۆشەکە دروست دەکات یەکێک لە ماکەکانی تر غودەی پشتی غودەی دەرەقیە شتێکمان هەیە پێڵێن غودەی پشتی غودەی دەرەقی کە ڕێژەی کالیسیۆم ڕێگە ئەخات لە جسمە ئەمە ئەگەر برینار بکرێ یا لا ببرێ لە کاتی نەشتەرگەرێکەیە نەخۆشەکە بەردەوام دەستی ڕەقەبێ یان سڕ ئەبێت ئەمەش تۆزێ ناڕەحەتی بۆ نەخۆشەکە دروست ئەکا ئەو کاتە ئەبێت تەعویز بکرێتەوە بە حەبی کالیسیۆم. ئەوەی کە ئێمە زۆر مەبەستمان بوو لە مەڵقەی چارە دەربارەی کێشەی ڕژێنەکانی پەریزاد یاخودی کە خەڵک پێڵێ غودەی دەرەقی ئەوەیە کە ئێمە لەوە تێبگەین کە ئەم ڕژێنە بریتە لەو شتەی کە لەشی ئەمە هەمووی ڕێگەخا لە مناڵیەوە بەرەو گەنجی بەرەو پێگەیشتن و پاش ئەوەش بەرەو بەساڵاچوون. ئەوەی کە زۆر گرنگە تێیبگەین ئەوەیە کە وا باشترە هەموو بەڕێزێک کە مناڵی ئەبێ لە هەفتەی یەکەمی تەمەنیا پشکنینێک بۆ کاری غوددەکانی بکا بۆی کە بزانێ ئایا کاری غوددەکانی ئەم مناڵە باشە یاخود نا و هەروەها وەک بۆمان باس کردن لە نیشانەکانی لە کۆنیشانەکانی تێکچوونی ئیشی غوددەکان ئەگەر یەکێک لەو کۆنیشانە دەرکەوت سەردانی پزیشکانی پسپۆڕی هەناوی یاخود نەشتەرگەری بکەن بۆی کە دڵنیابنەوە لەوەی کە ئەمە کێشەیەکی ڕژێن نییە، لەبەرئەوەی ئەم ڕژێنانە دەکرێت مرۆڤ قەڵەو بکات یان مرۆڤ لاواز بکات تاکو ئەگاتە ئەوەی کە مرۆڤ تووشی کێشی سەر کیسەکانی سەرلکەدان بکات بەتایبەتی لە خانمانە و دەکرێت مرۆڤ تووشی نەزۆکی بکات بەتایبەتی لە خانمانە کە ناڵێ هێلکە دروست بێ و لە خانمان و لە پیاوانیشا ئەو کاتێک کە دەبێتە هۆی قەڵەوی قەڵەوی یەکێکە لەو بابەتانی کە دەکرێت مرۆڤ تووشی نەزۆکی و شێرپەنجە و جۆری دووەمی شەکرە و کێشەکانی تریش بکات. لەبەرئەوە زانیاری دەربارەی کێشەکانی غودە زۆر گرنگە و دەستنیشانکردنەکەی گرنگە و لەوەش گرنگتر ئەوەیە کە لە کاتی چارەسەرا متمانەمان بەو پزیشکە هەبێت کە چارەسەرمان بۆ کات و بە وریاییەوە پزیشکەکەمان هەڵبژێرین و ئێمەش پزیشکی باشمان زۆر زۆرە لەم بوارەیە کە چارەسەرەکەن و یەکێکیان ئەمڕۆ میوانی بەرنامەکەیەوە بووە. ئەڵقەی داهاتووی چارە تایبەتە بە بابەتێک کە دووبارە لەگەڵ بەرەو سەرەوەچوونی تەمەنا لە مرۆڤا دەرەکەوێت کە بریتیە لە کێشەکانی پوکانەوەی مێشک. و لە باوترینیان بریتییە لە ئەلزەهایمەر. کێشەکانی پوکانەوەی مێشک وەک گوێزێکی ساغ و گوێزێکی پوکاوە وایە. دەمانەوێت ئەڵقەی داهاتوو خودایار بێ باس لەو کێشانە بکەین لە شێوازی دەرکەوتن و لە هۆکار و لە دەستنیشانکردن و چارەسەرەکانی لەبەرەوەی هەندێ جار ئەگاتە قۆناغێک مرۆڤ لە پوکانەوەی مێشک کە ناتوانێت پەرداخی ئاو هەڵبگرێت و بیخواتەوە. هەتا ئەو کاتە هیوادارم هەمووتان پارێزراو بن و پێویستان بە پزیشک و نەخۆشخانە و دەرمان نەبێ. ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.